بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله خۆشەویستان و ئازیزان ئەم جارەیان لە گەوهەرەکانی لاشەیە ئەچینە ناو قوڵایی لاشەوە لە ڕووکەشە یەکێ لە سەدەفەکانی لەش دەرەهێنین وەزیشانەکەین بۆ ئەوەی کە بیکەین بە تەوەرە و باسی ئەمڕۆمان هەتاوەکو لە دەوری بخولێینەوە. لەمڕۆیا جیاواز لە ڕۆژەکانی تر باسی ئەندامێکی گرنگ ئەکەین کە خوای گەورە بە ئینسانی ئەبەخشێ بەڵام لە هەردوو جەمسەری تەمەنیا لێی وەرەگرێتەوە و لێی بێبەش ئەبێ. باسی ئەندامێک ئەکەین کە دوو جار بە دوو پاکجی جیاواز بە free ئەماندرێتێ بەڵام بەداخەوە پاکجی سێیەممان پێنابەخشرێ ئەگەر نەتوانین پارێزگاری لێ بکەین. ئەندامێکە کە هەموومان لە ژیانی خۆمانا جارێک یاخود چەند جارێک بۆ نەخۆشین و بۆ جوانکاری ئەم بابەتە سەردانێکی پسپۆر و کلێنیکێکمان کردووە. ئەندامێکە کە ئەگەر هەموو ئەندامەکانی تر بە جووت دروست ببن ئەم ئەندامە بە چوار چارەکی دروست بووە و ئەبەخشرێ. واتە لە جیاتی ئەوەی کە دوو نیوە بێ نەخێر چوار چارەکە. سەر و خوار ڕاست و چەپ. ئەندامێکە کە ئەوەندە بەقوەتە کە هیچ کاتێکیش فولاز و پۆڵا ناتوانن شوێنی پڕکەنەوە. ئەندامێکە بە مەعنای کەلیمە سەرسەختە و کەللەکەی و سەرەکەی جیاواز لە شوێنەکانی تر بەرگەی هەموو پیاکێشان و ڕاکێشان و بەرکەوتەیەک لەگەڵ ژینگەیا ئەگرێ. ئەندامێکە بەم گرنگییە، بەم گەورەییە، وا ئەزانم هەر کە دەمم کردەوە زانیتان باسی چی ئەکەم. ئاخۆ نایبینن؟ ئەمە ئەو ئەندامە، عەفوەن، ئەمە ئەو ئامێرە گرنگەیە کە ڕۆژانە ئێمە بەکارێ هێنین و نایەڵین ئیسراحەت کات، جا بە قسە بێ، یاخود بە خواردن بێ، یاخود بە جوانی بێ کە خوای گەورە جەمالیەتێکی بە دانەکان داوە بە لاشەی ئینسان. خۆشەویستەکانم ئەم ئەندامە گرنگە هەروا سادە و ساکار نییە، هەر وابزانی ئێسکێکە و ڕەقە و ئەلێرایە چێنراوە و مێخێکە چووە بە ناخی شەویلگەکانا، نەخێر ئەگەر وا حاڵی بووین ئەوە بەڕاستی ئیشی ئا ئەم پیاوانە، ئیشی ئەم موختەبەرە گەورەیە، ئیشی یەک کۆلیجی گەورە کە پێی ئەوترێ کۆلیجی ددان پێنج دانە ساڵ بەس شتێکی ئاوا ئەخوێنن سەگەنە من ئەمەوێت لە چەند دەقەیەکا بۆ جەنابتی ڕوون کەمەوە بزانین ئا ئەمە چییە ئەو سڕە چییە کە کۆلیجێک بەرامبەر کۆلیجی پزیشکی و بەرامبەر کۆلیجی دەرمانسازی دانراوە بەس ددان ئەخوێنن هەمووشی هەر 32 دانە لە مناڵیشا 20 دانە دوو دانە سێتە و تەواوە بێت ئەوە خێرە ئەوەنە پێوی مەشغوڵن؟ نەخێر، ئەوە خێرە دواتر ماستێر و دکتۆرا، ئەوە خێرە ئەو هەموو بەحس و ئەو هەموو محاوەلەیە، ئەوە خێرە مەعرەزێکی تایبەت بە خۆیان هەیە و لە پێشەنگەکانا شت عەڕز ئەکەن، ئەوە خێرە ئەو هەموو مەعامیل و ئەو هەموو ئامێرە گەورەیە لە پشتیانەوەیە. هەمووشی ئەیەوێ تەقلیدی چی بکاتەوە؟ تەقلیدی ئەوە بکاتەوە چۆن دانێک هاوشێوەی دانەکانی ئینسان دروست کا، بەڵام هەیهات. بەڕێزەکانم ئەم دانە بەسیتەی کە من و تۆ ئەیبینین لە دوو بەشی سەرەکی پێک هاتووە کە بەشێکی پێ وترێ crown، تاج، بەشێکیشی پێ وترێ ڕەگ. یەعنی مامۆستا ئەمە تاجە؟ بەڵێ ئەمە بە تاجی هیچ مەلیکێ ناگۆڕرێتەوە. کام تاجەی لەسەر دنیایە ئەڵێی زۆر زۆر بەنرخە بە قەدەر ئەمە لای من بەنرخ نییە و بە قەدەر ئەمە نەخش و نیگاری تیا نییە و بە قەدەر ئەمە گرنگی لە ڕووی هەندەسییەوە نییە. بۆ؟ چونکە ئا ئەم ماددەیە لە کالیسیۆم و لە فۆسفات و لە کۆمەڵێ ماددەی تر پێک هاتووە کە ڕێژەکەی ئەگاتە 95% بۆ 99% یەک تا چوار percent ئاوی تیایە تەنها ئەمە جەبلەکەی پێ گیراوەتەوە تەنها مادەکانی پێ خەڵت کراوە ئەجنا هەر هەمووی مادەی ڕەقە فولاز بێنی بەقەدەر ئەمە بەقوەت نیە کام مادەی لەسەر دنیایە عولەمایان ئەفەرموون بەقەدەر ڕووکەشی ئەم دانە کە پێی وتێ مینای دان بەقەدەر ئەم ڕووکەشە بەقوەت نیە واز لە جوانێکەی بێنە واز لە سافیەکەی بێنە واز لەوە بێنە کە تۆ فڵچەی پێیانی یاخود سیواکی پێیانی هەستی پێ ناکەی کە ئەمە کرژیەک هەبێ یاخود زبریەک هەبێ بەو جوانیە خوای گەورە دروستی کردووە کە هەندێکمان لەوانەیە تا ئیستاکەنە چی تیا سەرف کردبێ هەتاوەکو ئەم دانانە بەم لەماعی جوانیە دەرکەون بەڵێ خۆی جوانن خوای گەورە بۆ جوانیش و بۆ شتی تریش دروستی کردووە بەڵام دەستم دامێنتان ها بۆ گاز بەکاری نێنن ها چونکە گاز خراپترین گاز گازی ئینسانە دەمی ئینسان پڕە لە میکرۆب. و خوانەخواستە گەر چووە ناو لەشی بەرامبەرەوە ئەو کاتەوە گەورەترین مشکیلە ڕوویە لەبەرەوە ئەوە چەکی قورسە تەنها بۆ دەرەوەیە بۆ ناو ماڵ تکام وایە بەکار نایە بە تایبەتی لە بینی هاوسەرەکانە خۆشەویستەکان و ئازیزەکانم ئا ئەمەی کە من و تۆ ئەیبینین لە ژێر ئەمەوە چی هەیە لە ژێر ئەم مادە بەقوەتەوە چی هەیە کە بەو شێوە ڕەقە دروست بووە و قابلی شکان نییە و قابلی تێکچوون نییە مەگەر ئیلا سبحان اللە خراپی بەکارهێنان وای لێ بکا کە ئەم مادەیە خوا نەخواستە زەرەر بێنێ. لە ژێر ئەمەوە ئێسک هەیە. ئەم ئێسکە لەم تۆزێ نەرمترە. بۆ؟ بۆ ئەوەی کە سەدمەی ئەم بخواتەوە. لە ژێرەوە 70% ڕەقی ئەمی تیایە. ئەم مادەیە خوێنی بۆ ئەچێ کە پێوتی عاج. ئەم مادەیە هەستی تیایە. وەڵایی زۆر سارد بوو. یەکسەر هەستی پێ ئەکەیت. بە چی هەستی پێ ئەکەیت؟ بەو دەمارە خانانەی کە لێرنەیا خوای گەورە بۆی دروستی کردوویت. هەست ئەکەیت ئەگەر دانێ بتەوێ زۆر توند کەیت یەکسەر ئەڵێ بەسە دان تەشکێ عەزێتێ بێ ئەونە قوەت مەکە یەکسەر میکانیکەکەو پێ ئەڵێ یەکسەر حاسەیەک تیاتێ ئەڵێ تۆ ئەونە پاوەن زەختێ کردووە بۆت نییە لەوە زیاتر دەم داگریت ئەمە چی هەستی پێ ئەکا ئەمە ئەی ئەم لە کوێی هێنا لە pulp ەوە ئەیهێنێ لە کرۆکەوە ئەیهێنێ کرۆکی دانی ئینسان خۆشەویستەکەم خوێنی تیایە بەردەوام خوێن بۆ ئەم شوێنانە ئەچێ خوای گەورە خوێنبەرێک یاخود دوو خوێنبەری بۆ هەر دانێ دروست کردووە دواتر یەک خوێنهێنەری گەورەی لێ دەرەکات دوایی هەستی تێ بردووە هەستەکەش تایبەتە هەستی چێژ نییە نەخێر هەستی بەرکەوتن و زەخت و ساردی و گەرمییە full stop بۆ ئەوەی کە سنوری خۆ بزانیت دواتر کە دانێکی ئەشێڵێ دکتۆر گیان ئا ئا ئەو دانەمە ئەمە لە کوێوە هات ئەم دەمارە لە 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 مێشکەوە دێت بەناو کوێیە حەزەکەم باش بزانن هەروا بە شێوەیەکی سادە و ساکار وەڵا وەڵا دانێکم هەڵکێشا نەخێر ئا لێرەوە کە تێپەڕ بوو یان لێرەوە تێپەڕ بوو بەناو ئەو ئێسکە ڕەق و تەقەیا تونێڵەکات تونێلێکمان هەیە شانازی پێوە ئەکەین و وایەرمان لێوە برد و سەیارەمان لێوە دەرکرد و نەخێر ئەم تونێڵە یەکێکە لە تونێڵە زۆر وردەکانی لاشە چی پیا بردووە خوای گەورە ڕێک بۆری خوێنی تیا بردووە دەماری پێ بردووە بۆری خوێنی لێ دەرهێناوە لیمفی بۆ بردووە لیمفی لێ دەرهێناوە بە شێوەیەکی زۆر زۆر مەحکەمانە پێش جەنابتان لە موهەندیسێکم پرسی وتم ئێوە ئەو پایەڵانەی کە دایەکوتن ئەتوانن تونێڵی تیا بەرن؟ وتی تا ئێستا کە نە شتێکی وامان نییە shaft مان هەیە لە دەرەوەی پایەکان ئەکرێ سبحان اللە خوای گەورە ئا ئەمەی لە ئینسانا دروست کردووە بۆیە هەموو دانێ بێ هەستی تیا بێ هەموو دانێک ئەبێ زیندوو بێ دانی برغومان نییە لە لە خەڵقی خوای گەورەیە دانێکمان نییە ئا بەو شێوەیە چێنرابێ و بەو شێوەیە دواتر سلاک بێت و شوێنەکەی شل بێتەوە بۆیە ئەم دانە زۆر بە مەحکەمی ئەم ڕەگە ڕەگی داکوتیوە بەناو چییە؟ ڕەگی داکوتیوە بەناو شەویلگەیە. ئەی مامۆستا ناکرا هەر ڕەگی دانەکوتایە هەر خۆی سابت بوایە کوێ سپێڵن تاقمی نەخێر ئەگەر ئەگەر ڕەگی دانەکوتایە بۆ هەر 32 دانێک کە ئەتەویست یەک دانی دەربێنی ئەبوایە شەویلگە و هەڵوەشانایە ئەبوایە ڕێک ئێسکەکە و بقرتانایە هەتاوەکو بتوانی دانەکە دەربێنیت لەبەرئەوە خوای گەورە چی بۆ دروست کردووە ئا لەم دەوروبەرەی ڕەگەیە چی بۆ هێناوە؟ چیمەنتۆی بۆ هێناوە. چیمەنتۆیەکی بەقوەت پێوتێ cement. ئا لێرەشا base isolation ی بۆ داناوە. یەعنی چی؟ یەعنی ئەو ماددەیەی کە بۆ زیلزال بەکارەهێنرێ، ئەو پایەی کە دائەنرێت و بینای لەسەر بنیاتەنرێت و ئەگەر پایەکە جوڵا وەکو ڕەبەڵێک، وەکو spring ێک نایەڵێ بیناکە زەرەر بێنێ. ئا لێرانەیا خوای گەورە مەجالی ئەونەی جوڵەی بۆ دانەکە هێشتۆتەوە ئەگەر خوا نەخواستە شتێکی بەرکەوت توشی کێشە نابی توشی موشکیلە نابی دانەکە ڕەق نیە ئەمە مەجالی زەربە خواردنەوەی هەیە لە پڕێکا ئۆ بەخوا زانم بەرد بوو ئەی خوا عافوکاڵی برنجەکەم نەبژاردبوو بۆ یەکسەر ئەی ئەم زەربەیە کێ ئەیخوات ئەم زەربەیە هەموو ئەمانە ئەیقۆزنەوە ئەگەر نا لەگەڵ هەموو دان نانێک بەو قوەتەی کە دانی پیانیت دانێک تشکا بۆیە خوای گەورە وای دروست کردووە کە ئەمە مەجالی تیا هەبێت چیمەنتۆیەکی شل دوایی بەرگێکی بەدەورا دروست کردووە ئەم دانە هەڵناکەنرێ مەگەر بە زەختی پلایس و بە زەختی دەرهێنان و بە زەختی بەنج و ئەوە خوای گەورە ئەلێرنەیا وەکو مێخ چانوێتی بەناو شەویلگەی ئینسانا بەسەر و خوارەوەیە. سبحان اللە خۆشەویستەکانم. دواتر ئەوەی کە باسمان کرد ئەم دەماری خوێن و ئەم دەماری هەستە کە دێن بەناو ئا ئەم ڕەگەی دانا ئەچنە ناوەوە ئەمە کونی تیایە ئەم شەفتانە و ئەم کۆرە لەناو دانەکە خۆیا کراوە بە کەماڵی ئیسراحەت لە ژێر زەختێکی زۆرا سبحان اللە من سەرم لە یەک شت دەرناچێ ئەم دەماری خوێنە کە ئەچێتە ناوەوە لە ژێر زەختێکی زۆرا ئەزان بۆ؟ بۆی کە بتوانێ خواردن و پێداویستی بگەیەنتە هەموو ئەم دانە ڕەقە لەبەرئەوە زەختەکەی بەرزە شتێکی تریشتان پێ بڵێم مەجالی ئەوە نادا water proof ە یەک میکرۆب بچێتە ژوورەوە ئەگەر ئیلتیهاب لەناو ئەم دانەیا لەناوە ڕووبا و خوێن بۆری خوێنەکە گیرا تووشی clot بوو کۆتایی پێ دێ لەبەرئەوە نابێ میکرۆب داخڵی ئە ئەم دانە بێت خوای گەورە وای دروست کردووە لەژێر ئەم زەختەیا میکرۆبیش تەحەمول ناکا و ئەچێتە دەرەوە لەمە سەیرترتان پێ بڵێم بۆری خوێن کە ئەچێتە ئە ئەم دانەوە لەگەڵ بۆری هەستە sympathetic ی تیایە ئەو ڕێژەی خوێن بۆ دەمارەکە لە ناوەوە ڕێکەخا یانی هەروا نیە دەمارێ ڕۆیشتبێ بە بێ خاوەن نە لەگەڵیشیا کارەبایی بۆ چووە دەماری بۆ چووە ئەڵێ خوێن زیاد کە خوێن کەم کە ئەو دانە هەڵکێشرا بیگرسێنەوە بە کەیفی خۆی تەحەکومی پێ ئەکا دەمارێک کە من و تۆ هەستی پێ ناکەین دەمارێک بۆ بۆرییەکی خوێن لەناو کرۆکی دانا ئا ئەمە بکا بەڕاستی هونەرە بەڕاستی خۆشەویستەکەم کە ئەمە نامێنێت ئنجا ئەو کاتە بیرەکەینەوە لە جیاتی ئەمە ئەبێ چی بکەین ئەبێ بڕغویە دابنین پارەیەکی زۆر ئەزێتێکی زۆر هەتاوەکو بڕغویەکی ئاوا دوایی دوعا بکە کە شل نەبێتەوە کە سلاک نەبێت ئەم دانی ڕاگرتبێ دواتریش دانێکی بێهەست دانێکی بێنەست دانێکە کە هیچ کاتێ هەست ناکەی ئەمە بەشێکە لە تۆ بۆیە پەروەردگار کە ئامی بۆ دروست کردووی هەر دانێ لەمانە بۆ خۆی پاشایەکە، مەلیکێکە، تاجێکی بەسەرەوەیە، بەڵام شەرت ئەوەیە قەدری بزانی. ئێمەی ئینسان کە ئەگەینە 50 ساڵ، دوای 50 ساڵ بە معەدەل دوانزە دانمان هەڵکێشاوە. هەر دانێکیش هەڵەکێشیت بار بۆ دانەکانی تر دروست دەکات. هیچ کەسێکیشیان ناتوانن باربووی کەنەوە. چۆن؟ چونکە load ی ئەم دانە، ئەم دانە خرێیە. بۆ جوین دروست بووە، ئەمەی پێشەوە بۆ بڕین دروست بووە، ئەمەی پێشەوە کەڵبەیە، ئەوەی تریان پێش خرێیە، هەر یەکەیان کاری خۆی ئەکات. خوای گەورە بە شێوەیەکی ئەونە جوان ڕێکی خستوون، هیچ ئەندامێکی تری لاشەمان ئا بەو شێوەیە نییە کە لە جووتێک پێک نەهاتبێ، بەڵکو لە دوو جووت پێک هاتبێ. ئەوەی لە خوارەوە هەیە، ئیستینساخەکەی ڕێک کۆپیەکەی لەسەرەوە هەیە، ئا بەو شێوەیە. نەخێر نەک هەر ئەوەندە، ئەوەی لە لای ڕاست هەیە، کۆپیەکەی لای چەپ هەیە یەعنی چوار چارەکن ئەمانە بە شێوەیەک ئەو خوایەی ئەو خالقەی ئەو پەروەردگارەی ئەم دانەی لێرە چاند کە دانی بڕەرە و مشارەکەیە ئەبێ بیبڕێ و ئیشی خۆیەتی بەرامبەری مشارێکی تری داناوە کە بتوانێ ئاوا هەرچی شتێ هاتە بەردەمی بیقرتێنێ غەیری زمانی خۆی نەبێ سبحان اللە چەند وردەکاریە چەند عەزیمە چەند بەقوەتە ئەم دانە دواتریش ئەیا بە بەشەکانی پشتەوە ئینجا ئەڵێ جوان جوان بیهاڕن بیەن لە لە مەکینەکە بیەن لە بەرداشەکە بەخرێکان جوان جوان ئەگەر یەک دانە لەمانە نەما دانەکانی تر تێکەیا دواتر شەویلگە و ئازارێ بێ کە نانە خۆیت بۆیە خوای گەورە بە سێتێکی کامل بە پاکجێکی تەواو بۆی دروست کردویت بۆی کە قەدری بزانیت و ئەم ماسولکانەش و ئەم نەک هەر خۆیان بەقوەتن خۆشەویستەکانم دان تەنها بۆ خۆی بەقوەت نییە ماسولکەکەشی کە پێوە بەندە ماسولکەکەش بەقوەتە سبحان اللە بەقوەتترین ماسولکەی لەش لە هەندێک کتێبەکانە ئەڵێ masseter ئەمەیە ماسولکەی جوین ئەوەیە کە مامۆستاکان ئەڵێن با بڵێین مامۆستا بەڕێزەکان مەلایانی خۆمان ئەفەرموون تێرخواردن نییە بەس ماندووبوون هەیە بەڵام سبحان اللە ئەم ماسولکەیە ماندوو نابێ هەر ئەهاڕێ و هەر ئەجوێ و هەر ئەڵێ هل من مزید هەر ئەڵێ ئاشەکە هیچی تر ماوە پیا بکەم هیچی تر هەیە بیخۆم هیچی تر هەیە ئەمەیە بەڕێزەکانم کە بەقوەترین ئێسک بەقوەترین ماسولکە بەقوەترین شەویلگە خوای گەورە بۆی دروست کردوویت هەتاوەکو بتوانیت ئیشەکانی خۆت جێ بەجێ بکەیت و فەراهەمی بێنی پێی بۆیە ئەکرێ ئیشێکی تری پێ بکەین ئیشێکی لەمە جوانتر ئیشێکی لەمە چاکتر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێت، علیکم بسنتی وسنة الخلفاء الراشدین المهدیین من بعدی عضوا علیها بالنواجذ ئەفەرموێت، سوننەتی من بگرن، سوننەتی من توند بگرن، یا یحیی خذ الکتاب بقوە. ئەفەرمێت سوننەتەکەی من توند بگرن، سوننەتی خولەفای ڕاشیدین توند بگرن، چۆن توند بگرن؟ ئاوا لە دەستتان نەچێ، کەس ناتوانێ دەست بۆ قورئان بەرێ، لەبەرئەوە خذ الکتاب بقوە، کەس ناتوانێ هێرش کاتە سەر قورئانەکەمان، چونکە خوای گەورە پاراستوێتی. ئەی سوننەتی پێغەمبەر و سوننەتی سەحابەکان؟ خەڵکێکی زۆر دەم هەراشەیە، دەمی تێکوتن، لەبەرئەوە بێ ئێمەش هەر بە دەممان بیگرین، بۆیە فەرمووی عضوا علیها بالنواجذ، بە دانەکانتان، دانی پێشەوە نا، بە خرێکانی پشتەوە بیگرن، چونکە لە کاتێکا تۆ زەختەکەی بە دەست چەند پاوەنەکەی، 20، 30، 40، زەختی ئێرە 90 کیلۆگرامە لە کاتێکا زەخت لە هەر شتێکەکەی، شتێکیش بە دان گیرا بە هیچ شتێک کورد دەڵێ لە قوڕگی شێرایە و تازە نایەتە دەرەوە. بۆیە خۆشەویستەکانم ئەم ئەندامە ئەبێ بۆ کاری خۆی بەکار بهێنرێ و بزانین نیعمەتێکە لە هەردوو جەمسەری تەمەنا لە کاتێکا شیر ئەخۆین نیمانە چکە پێویستمان پێی نییە لە کاتێکیشا پیرە بین وردە وردە هەم پەڵپەکە و هەمیش دەمارەکان زەعیفە بن و لاوازە بن بۆیە بینی لە پیرە دانەکەی هەڵوەشاوە لەبەر یەکتری و هەمووی دەرکەوتووە و ڕەگەکەی کەچی ئازارێکی نییە چونکە دەمارەکەشی لەگەڵ خۆیا پیر بووە ئەمە حیکمەتێکی خوایە بەڕێزەکان و ئەم دانانەش ئەو دانانەن کە تا ماوەیەکی زۆر ئەمێننەوە بگرە دوای ملیۆن ساڵ ئەو شوێنەوارانەی کە ئەدۆزرێنەوە سبحان اللە بینی دانەکەی نەفەوتاوە ڕۆژێ دێ دانەکانی ئێمەش ئاوای لێ دێ ئەونەی کە لەبەردەستمانایە با بتوانین ئەرکی خۆیانی پێ جێبەجێ بکەین و شوکرانە بژێری ئەوە بین کە بۆی چاندوینەتەوە مەبەستم دکتۆرە بەڕێزەکان نییە مەبەستم خوای هەموومانە پەروەردگاری ئێمە و دکتۆرەکانە کە ئەم دانانە بەم شێوە جوانە لەو شێوەیە کە خۆی ئەیەوێت لەو شێ لەو function ەیە کە خۆی ئەیەوێ لەو دیزاینی کە خۆی ئەیەوێ کە هەتا ئیستاکێنەش هەموو ئەم موختەبەر و ئەم وردەکاریانە تەنها ئەیانەوێت لاسایی دروستکراوەکانی خوا لە دروستکردنی دانا بکەنەوە. وەکو ڕۆژ ئەو مەهە لەو دوورە دەرکەوت. لە مێو ئەشک و ئاهی ئێمە سەرکەوت. کە ئەو لێو و ددانەم دی بە جارێ لە بەر چاوم هەموو لەعل و گەوهەر کەوت. وەنەوزێکم شەوێ دا گەییە سەرم و وتی هەستە. هەتاوت وا لە سەر کەوت. لە کێ یاڕەب خەبەر پرسی بکەم من کە هەر کەس بۆ خەبەر چوو بێ خەبەر کەوت. دڵم وەک شێری بێشەی شوعلە گرتوو لە سینەی پڕ لە سۆزم دەربەدەر کەوت. بە تیر ئەمڕۆ دڕی وا هەرچی پێش هات خودا پێداوە هەر کەس بەر نەزەر کەوت. اللە اکبر ئەم شیعرە خۆشە بۆ ددان و لەعل و گەوهەرەکانی پێغەمبەری خوا وتراوە صلی اللە علیە وسلم لە کاتێکا سەحابەکان لێیەگێڕنەوە کە پێغەمبەری خوا ئەونە پێکەنی ددانەکانی دەرکەوت واتە مامۆستا مەحوی لە مەجلیسەکەیا حزوری نەبووە بەڵام تەسەوری گەورەیی مۆقفەکەی کردووە بۆیە فەرموێ کە ئەو لێو و ددانەم دی بەجارێ لەبەر چاوم هەموو لەعل و گەوهەر کەوت یەعنی کە دان و لێوی پێغەمبەری خوام بینی صلی اللە علیە وسلم هەرچی لەعل و گەوهەری دنیا بوو لەبەر چاوم کەوت بەڵێ ئەمە نەک تەنها مامۆستا مەحوی کوردیش هەر لەمەوە ئەکرێ ئیستینتاجی ئەمەیان کردبێ کە قەدری دان بە لێوەوەیە واتە ئەگەر لێوێک نەبێ پەرژینی دانەکان بێ و داپۆشرێ دان لە هەموو شوێنێکا خۆی دەرخست و خۆی بروست کرد لەوانەیە شتێکی جوان نەبێ بەڵام هاوکاتیش گەر دانەکانمان لێ سەنرایەوە و لێوەکان بە تەنیا مایەنەوە و چرچ بوون و پیر بوون ئەو کاتە قەدری دانەکانیش دەرەکەوێ بۆیە تەنها قەدری دان نییە بە لێوەوە بەڵکو قەدری لێویش بە دانەوەیە ئاخۆ نایبینن سلام علیکم ورحمة اللە وبرکاته.